بەلای خوای گەورە میهرەبان ئایزانم سڵاوتان لێبێت وەک ڕوونە ڕۆژانی سێشەمان و چوارشەمان یارەکانی چامپیۆنزلیگ گەرم و گوڕیەکی زۆر دەبەخشن بە ئەوروپا لە چەند ڕۆژی ڕابردووشدا چەند ئەنجامێکی چاوەڕوان نەکراو و چەند ئەنجامێکی ئەوەی کە هەڵدەگرێت قسەی زۆری لەسەر بکرێت لە نێو یاریەکانی چامپیۆنزلیگ و بە تایبەتی هەفتەی دووەمی ئەو پاڵەوانێتیە تۆمار کرا بۆ قسەکردن لەسەر هەفتەی دووەمی یاریەکانی چامپیۆنزلیگ و دەرەنجامەکانی و ئەو یانانەی کە بردنەوەیان تۆمار کردووە و یانانەی کە شکستیان هێناوە لێرە گفتوگۆیەکی کراوە دەکەین لەگەڵ بەهمەن غەریب ڕۆژنامەنووسی وەرزشی کاک بەهمەن بەخێر بێی لەگەڵ پاشان محەممەد ئیبراهیم بێژەر و شیکەرەوەی تایبەتی کەناڵی ئاسمانی پەیام محەممەد گیان سپاس بۆ تۆش. سپاس بۆ تۆش برادەر. کاک بەهمەن محەممەد سەوتی نەبوو. چۆن گەرمی کەینەوە برادەر ئێستا جا ئەوە بێ. یارەکانی چامپیۆنزلیگ قۆناخێکی دیکە چۆتە پێشەوانێ. گواردیۆلا ئەمڕۆ لە کۆنگرەی ڕۆژنامەوانەکەدا ئاماژە بەوە دەکات ئەم مانگە و مانگی دواتر ئەم یاریانەی کە ئەنجام دەدرێت یەکلاییکەرەوەن بۆی کە گەیشتن بە قۆناغی شازەم سۆگەر بکەیت دواتر تا مانگی شوباتی ساڵی داهاتوو تۆ کێبڕکێکە شتێکی ئەوتۆی نامێنێتەوانێ سەرقاڵی خولەکان دەبن ئەوەی کە بینیمان یانەکانی ئیسپانیا ئەنجامێکی تا ڕادەیە باشیان بەدەستهێنا بەڵام پێش ئەوەی بچینە سەر یانەکانی ئیسپانیا، ئەنجامێک بۆ بینەری وەرزشی شۆکێنەر بوو، یانەی پاریس سان جێرمان بە ئەنجامێکی گەورە 4 بە 1 بەرامبەر نیوکاسڵ شکستی هێنا. ئەمە پێمان ئەڵێت کە پاریس سان جێرمان ڕاستە گۆڕانکاری کردووە لە پڕۆژەکەیدا، بەڵام هەر جارێک هێشتا ماویەتی کە لە چامپیۆنزلیگ بەو گەورەیە دەرکەوێت یان نەخێر سەرەتای پڕۆژەکەیە و دەکرێ ئەم ئەنجامانە ببینین دواتر لویس ئێنریکی دەتوانێت چارەسەری ئەم دۆخە بکات. بەڵێ زۆر سوپاس کاک بڕیار، ڕێز و خۆشەویستیم بۆ بینەرە خۆشەویستەکانی کەناڵی ئاسمانی پەیام، ڕێز و خۆشەویستیم بۆ کاک محەمەد سوپاس بۆ تۆ. ئیبراهیمی برا و هاوڕێمان. هەمیشە من قسەیەک ئەکەم دەست پێکا ئەڵێم هیوادارم یانی ئەم شەو سوود بە بینەر بگەیەنین، هیوادارم قسەیە بکەین کە بینەر سوود وەربگرێت و قسەیە نەکەین هەمیشە عاتیفە زاڵ بێ بەسەر عەقڵمانا. ئەمە بێگومان. زۆر موشکیلەیە. من هیوادارم جەنابت وەکو پێشکەشکارێک ڕێ بە هیچ شیکەرەوە و هیچ ڕۆژنامەنووسێ نەیی لێرە مزایەدە بکا. هیچ کەسێ بۆی نیە مزایەدە لەسەر شاشەکان بکات و بێ مزایەدەی بەرشەلۆنە و ڕیاڵ و میلان و ڕۆناڵدۆ و میسی ئەوەی کە ناوی ڕۆژنامەنووس بوو عەیبە چونکە لێرە خەڵک وەستا بۆ منە چەناها کەس ناو لایڤەکەیە و لە شاشەی پەیاممان بینن عەیبە ئینسان کە بەرپرسیارێتێکی لەسەر شانا بوو بێت مزایەدە بکات یان لایەنگری قسە بکات هیوادارم شو من لایەنگر نەبم وەکو بێ لایەنێک هەمیشە قسەم کردو وا قسە بکەم کاک بڕیار مەسەلەی چامپیۆنز لیگ قسەکەی گواردیۆلاوە دەست پێ ئەکەم ئێستا چامپیۆنز لیگ لە سەرەتای پاڵەوانێتیەکەیە ئەو یانانەی کە لە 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 قۆناغی کۆمەڵەکانەوە ئەو یانانەی کە ئێمە تا ڕادەیەکی زۆر دڵنیای ناگەنە قۆناغی شانزە بەڵام لە یەکەم یاری و دووەم یاری تا ڕادەیەکی سێم یاری هێز و قورسایی و سەنگێکی زۆریان هەیە گڕوتینێکیان هەیە مەسەلەن یانەیەکی وەکو سرڤینا زڤێزدا یانەیەکی سڕبیە ئەمڕۆ ڕۆژنامەکانی سڕبیا هەمووی باسی سرڤینایان ئەکرد کە ئەنجامی باشیش نەبووە بەڵام هەر باسی ئەکەن لەولا بۆ نمونە یانەی سالزبێرگی نەمسایە نەمسا مانشێتی ڕۆژنامەکانی پڕکردووە لە یانەی سالزبێرگ ئەمانە گڕوتینیان هەیە بەڵام دواتر وردە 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 هێزەکەیان کێرڤەکەیان دابەزێ بەرەو خوارەوە و ڕووی ڕاستەقینەی تیپەکان دەرەکەوێت ئێستا ئەم ئەم ئاستەنگانە ڕووبەڕووی بایرن میونخ یان ڕووبەڕووی پاریس سان جێرمان یان ڕووبەڕووی مانچستەر سیتی بۆ نمونە بینیمان بەرامبەر بە لایپزیگ لە دوا دوای مانچستەر سیتی هاتەوە ناو یاریەکە گەر لایپزیگ بەڕاستی مانچستەر سیتی هیلاک کردبوو ئەبینین بەرشەلۆنە بۆ نمونە بەدەست پۆرتۆ یان ڕیاڵ مەدرید بەدەست ناپۆلیەوە لە یاری یەکەما ڕیاڵ مەدرید بە هەزار بە زۆر بە زەحمەت لە یانەی یونیۆن بەرلین ئەباتەوە بۆیە ئەم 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 گڕوتینە وەکو چۆن ئەڵێن بۆ نمونە یانەی ڕیاڵ مەدرید یان یانەی بەرشەلۆنە یان یانەی مانچستەر سیتی یان یانەی ئینتەر میلان لە ڕابردووە مەسەلەن میلان و یۆڤانتۆس لە سیستمی خولا نەفەس درێژییە بێ. کێشەی ئارسناڵ چیە نەفەس درێژ نییە، کێشەی دۆرتمۆند چیە نەفەس درێژ نییە، لە بەرامبەرا دۆرتمۆند بایرنێکی نەفەس درێژە، لەولا بەرشەلۆنە و ڕیاڵ مەدریدەکە نەفەس درێژن، ئەتلەتیکۆ نەفەس درێژ نییە، ڤالەنسیا نەفەس درێژ نییە. بۆیە ئەم یانانەی چامپیۆنزلیگ، یانەی تۆپەکان بە تایبەتی یەوانی یەکەمەکان یانی نەفەس درێژن وەزان مامەڵە لەگەڵ دۆخەکانا بکەن. ئێستا گرنگترین شتێک بەلای گواردیۆلا و بەلای ڕاهێنەرەکانەوە گەیشتنە بە قۆناغی شانزە، لە قۆناغی شانزەیا چی ڕوو ئەیات ئەمە مەبەستت گرنگە. لێیە بە کەمترین ماندوو بوون یانی تۆ ئەیانەوێ بەڵێ. لە سیاری سەرەتایە بەڵێ یەکلایی بکاتەوە. ئەزانی بۆ کاک بڕیار تۆ سەیری کە ئێمە قۆناغی شانزە لە مانگی دوو دەست پێ ئەکات بەڵێ. باشە لە مانگی دوو سەیری کە پێش دوو چی ڕووێ تۆ نزیکەی دوو مانگی ڕێک تۆ ئیسراحەت ئەکەی پشوویەکی زۆر باش بەدڵنیاییەوە. لە هەمان کاتە بازاڕێکی گواستنەوەش ئەکەی بەڵێ. کات تۆ توانی تیپەکەت نۆژەن کەیتەوە کەموکوڕەکانی تیپەکەت چارەسەر کەی بۆیە پێم وایە یانەکان تا ڕادەیەک بە دیار کەوتوون ئاستەکان وازانین کێ گاتە قۆناغی شانزە لەسەر مەسەلەی پاریس سان جێرمان من ئێستاشی لەسەر بێت. وەکو تیپ ئێستا پاریس سان جێرمان ئەتوانم پێی بڵێم هەنگاوە نێ بەڵام وەکو موئەسەسەیەکی وەرزشی گەورە ئێستاشی لەسەر بێت من بە موئەسەسەیەکی وەرزشی گەورەی نازانم لەبەر چی لەبەر ئەوەی کە تۆ هاتووی باشترینەکانی جیهانە پێ بووە لە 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 دۆنارۆمای گۆڵچیەوە سەیری کە تاوەکو پێشەوە کە میسی و نەیمار و کیلیان ئێمباپێ بوو، لە پشتیانەوە ڤیراتی بوو، ئیدریسا گانا بوو، پارادێس بوو، کۆمەڵە یاریزانی گەورە بوون، لە پشتیشیانەوە مەسەن تیاگۆ سیلڤا دەبوو، مارکینیۆس هەبوو. سەیرەکەی ئەم تیپە ئەهات ڕاهێنەرێکی بە ناوی گالتێ بوو. ئەی لەوە تۆ ڕاهێنەرێکە هێناوە یعنی مێژووی یاریزانەکە کاک بەهمەن ڕاهێنەرەکە لە ئاست بەڵێ وایە گەورەی یاریزانەکانە نەبوو. ئەزانی چی واز لە گەوری یاریزانەکان من یاریزانێکی ئاسایی بۆ هێنمەوە بە ئیجازەی کاک محەممەد کە ڤیراتیت بۆ بڵێم کە ئاساییترین یاریزانە لە ناویانە کاکە ئیدریسا گانات پێ بڵێم کە یاریزانی سەنیگالە و ئاسایەکە لە چۆن ڕووی جامی نەتەوەکانی ئەفریقا بێت کاکە مێژووی ئیدریسا گانا لە گالتێ موهیمترە کاکە مێژووی ئیدریسا گانا لە پاریس سان جێرمان موهیمترە مێ ئەو باسی مێژووی میسی هەر ناکەم کە مێژووی میسی یەکسانە بە مێژووی تۆپی پێ باسی مێژووی میسی هەر ناکەم کاک بەهمەن تۆ تێ نامێ بە عاتیفە قسە بکەم بەڵێ بە بەڵگە وای سەلمێنم عاتیفە نییە ئەمە لێرە عاتیفە نییە نا نا بۆ بۆ نا نا کێ میسی یەکسانکەی بە مێژووی تۆپی پێ بەڵێ میسی گەورەی تۆپی پێ بە بەڵگەوە کێ دانیشێ یانی لە ئەمە بەرمە ناحەقی دانیشین نییە بۆ ناحەقیە بەرامبەر بە بۆ ناحەقیە بەرامبەر کێ چەندین هەزار یەک کێ یاریزان کێ کاکە پێم بە بڵێ بەرامبەر بە پێم میسی بڵێ بۆ یاریزانی مێژووی پێم تۆپی بڵێ پێ پێم بڵێ من ناوی پێم بڵێ یاریزان نایەڵم من ئەزانی چی پرسیارەکە من من دەکەم بە من لە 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 ساحەیەکا مناقەشاکەم بە پێوەرەکەی ئەوەی کە لە بەرامبەرمایە پێی ئەڵێم میسی گەورەی تۆپی پێیە ئەزانی بۆ؟ لەبەرئەوەی کاتێک کە وترا میسی ئەگەر یاریزانە با خولێکی کە تاقی بکاتەوە ئەگەر میسی یاریزانە با نازناوی بۆ وڵاتەکەی بەدەستێنە هێنای ئەگەر ئەخ ئەمانە میسی پێوەرن ئەگەر میسی بە بەڵێ پێوەرە ئەمانە پێوەرن یاخو وەڵامدانەوەن؟ نا نا پێوەرە هەر پێوەرە پێوەرە بۆ پێوەرە نمونە هەر پێوەرە هاندەرێکی ڕیاڵ مەدرید یان هاندەرێکی بەڕازیل پێی وابووە گەر میسی مۆندیال بەرێتەوە ئینجا دەبێتە یاریزانێکی پێوەرە کاک مێژوویی ئەی ئێستا باشترین ئەمە یاریزانی مێژوو کێیە؟ ئەمە ئەمە وەڵامە یاخود پێوەرە؟ من پێم وایە بە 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 بەو پێوەرانەی نەیارەکانی میسی بۆ میسیان دا، خۆزگە باسی ڕۆناڵدۆم کردایە، ئنجا ئێستا باسی ڕۆناڵدۆش بۆ ئەکەم کە لای من گۆڵکارترین یاریزان لە مێژووی تۆپی پێیە کە حەسی گۆڵکردنی هەبێ، هەستی گۆڵکردنی هەبێ کریستیانۆ ڕۆناڵدۆیە. مێژوو شتی وای تیا قسەکە نییە. تۆ وتت ڕۆناڵدۆ بە با من پێلێشەوە بە پێلێشەوە با من بە مارادۆنا با من خوا لێ تۆزێ خۆش بوو واقعی شەو بم با من. لەگەڵتا کاک بەهمەن کە وتت ڕۆناڵدۆ من یەکسەر سەرنجم بۆ دیاردەی بەڕازیل چوو. نا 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 حەسی گۆڵکردن ئەڵێم کاک بڕیار حەسی گۆڵکردن ئینزاگی چییە زانی ئەوە محەمەد ئیبراهیم با وەڵامم وەستان لە باتەوە لە ناوچەی سزا و. تەمەرکوزی لە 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 ساحەیە هەستی گۆڵکردنی هەبوو بەڵێ. بەس چییە کێشەی ئینزاگی چی بوو ژمارەی گۆڵەکانی نەگەشتە ژمارەی زۆر گۆڵەکانی ڕۆناڵدۆ باشە بۆیە با بینەر ئەمە پاریس با با بگەڕێ سەر با با ئەنجامەکە با ئەمە بگەیەنم با باش بینەر ئەمەم بەڵێ. نەکا بە نوقتە بەسەرمەوە باشترین یاریزانی مێژووی تۆپی پێ لە ساڵی 916 ەوە کە کوپا ئەمریکا دەستی پێکردووە لە ساڵی 930 ەوە کە یەکەم مۆندیال کراوە هەتاوەکو ئەم لەحزەیە قسە لەگەڵ تۆیا ئەکەم ئەستەمە بە 50 ساڵی تر گۆڵکارێکی تر وەکو کریستیانۆ ڕۆناڵدۆ ببینینەوە نییە باشە باشە. بۆ میسیش ئەڵێم باشترین یاریزان باشترین یاریزان لە چیە؟ لە مێژووی تۆپی پێ باشترین یاریزان لە هەموو ڕوویەکەوە ئەسیستە گۆڵکردنە نازناوە میسیە. دەتوانین باشترین یاریزانی مێژوو دیاری بکەین بۆ بە 20 ساڵ؟ ناتوانی بۆ بۆ ناتوانی من پرسیار لە تۆ ئەکەم بۆ پێمان عەیب بێت من هیوادارم ڕۆژنامەنووس شیکەرەوەی وەرزشی لە کوردستانا ئەم ئەمە تێپەڕێنین بڵێن یان بینەر پێمان بڵێ بەهمەن غەریب، بڕیار تەها، محەمەد ئیبراهیم، گۆران پێشەنگ ئێوە چین ڕەخنە لە فڵان ڕاهێنەر ئەگرن؟ کاتی کاسی تۆ عالەمی ئەگەر 2000 پێوەرت پێ بێ ئاساییە. ئێ بڵێم بەڵێ بەڵێ. پێوەرت پێ بێ ئاساییە. ساڵی بەس 2010 ڕەخنەی ئەوە نا تۆ بۆ نا نموونە من نا بێم ڕەخنە بگرم باشە بە پێوەی نا میزاجی ئێ خۆم بەڵێ یاریزانە نا نا ئەوە قبووڵ ناڵێم. ناکات. ساڵی 2010 بەڵێ. کاتێک کە ڕۆناڵد بەرازیل بە بە هۆڵەندا دەرکرا لە کاسی عالەم قۆناغی 2010 هێشت. بەڵێ. دەرکرا کاتێک کە بەرازیل گەڕایەوە لە لە فڕۆکەخانە پیرێژنێک پیرێژنێک بە دۆنگا ئەڵێ تۆ گەمژەیت لەبەرئەوەی یاریزانێکی هێڵی ناوەڕاستە دانیشان یاریزانێکی هێڵی ناوەڕاستە خستە ناوە لە کاتێکا تۆ پێویستە بە گۆڵە باشە. پیرێژنێک ئەمە پەیوەندی بە متابعەوە هەیە ئێستا محەمەد ئیبراهیم لەویا بە بۆچوونی من لە ئیتاڵیە گەتوانێت جوانتر خوێندنەوە بۆ دۆخی میلان و پیۆلی بکا. ئەخ وەڵا گە وەڵا گە نەشی کە ئەبێتە عەیبە لەسەر شانی. چۆن نەیکات یانی؟ ئەگەر باشتر ئەبێ نەیکا یانی بەڵێ ئەبێ وایە بیکا ئا. بەڵێ بەڵێ مەبەستم لە قسەکەیە مەسەلەن بۆ نموونە من ئێستا بێم بڵێم چاڤی هەڵەی کرد لە پێکهاتەی ڕیال مایۆرکایە بۆ ڕێ بە خۆم نێم بە ئەگەر مەنتق بەس پێوەرێکی زانستی پێوەرم هەیە کاری پێوەری ڕاهێنەرایەتی زانستییە هەبێت ئا کاک دروستە. بڕیار تۆپی پێ ئێستا بریتییە لە لایەنی دەروونی بەڵێ. تۆ هاتووی دوو گۆڵ دوو گۆڵی لێ کراوە بەرامبەر سلتاڤیگۆ سێت کردۆتەوە هێزێکی گەورەت هەیە لێت ئەترسن هاتی بە پێکهاتەیەکی یاریەکەی کێ و کێ و کێ و کێ لێ دەگای بکەی بۆ پێی نەڵێم هەڵەیە زۆر بۆیە باشە منیش کاک ئێستا ئەڵێم بەهمەن. بە پێوەرەکانی بەو پێوەرانەی بۆی باشترین یاریزانی مێژووی تۆپی پێ دیاری بکەین لیۆنێل میسیە تەواو. من قسەکەم لەسەر بان بردمە بۆ ساحەیەکی تر بەڵام من ئەڵێم کاتێک تۆ میسی و ئێمباپێ و ئەمانەت پێ من بوو قسەم لەسەر ئێستای هاتی پاریس سان گالتێ دێنا جێرمانە. هاتی ئەم گالتێ ئێستا ئێنریکی هێناوە ئەم هەنگاوەی باش پاریس سان جێرمان کە بریتیە لە لابردنی ئەستێرەکان بەڵێ. کە بە ڕوونی دیارە دروستکردنی تیپێک هاوشێوەی ئیماڕاتیەکان بۆ. پاریس سان جێرمان، بەڵام دەبینیت بەرامبەر نیوکاسڵ هیچ جیاوازیەکمان نەبینی. ئەزانی چی کورد ئەڵێ ئەڵێ لەو شوێنەی ئاو هەیە عەرز نیە لەو شوێنەی عەرز هەیە ئاو نیە لەو شوێنەی کە پاریس مەبەستت لە چی بوو؟ لەو شوێنەی کە پاریس سانجێرمان یاریزانی پێ بوو ڕاهێنەری چاکی ناهێنا تۆخێلی هێنا لەسەری تۆخێل نەوەستا کە من بەخۆم زۆر گەشبین بووم بە تۆخێل بۆ پاریس سانجێرمان بەڵام ئێستا ئێنریکی هێناوە بەس کەرەسەکانی بەردەم ئێنریکی هی ئەوە نیە ئێنریکی ئومێدت پێی نییە ئێنریکی؟ ئەگەر بازاڕێکی گواستنەوە بە دڵی خۆی بکات و دەستی خلێفی لە پاریس هاوین بازاڕی گواستنەوە بە دڵی خۆی؟ نا هێشتا ماوێتی. زۆر باشە محەمەد گیان سڵاو لێ بێت تۆ لەسەر یاری نیوکاسڵ و پاریس سان جێرمان سەرنجت چییە گەر بچیتە ناو یارییەکەوە بە تایبەتی؟ بەڵێ سڵاو لەوێ بڕیار گیان سڵاو لە کاکە بەمەن. سوپاس کاک محمد. نازانم سەرەتای گفتوگۆکان وا دوابوو لەسەر چامپیۆنزلیگ بێ بەس چوە قارێکی تر بەڵام. کورە من قسەیەکم کرد بڕیار لەوێ ئەوت دۆزیەوە ئیتر خۆی خۆم تەواو پێشکەشکارانە تەواو نەکەم. ئەبێ ئێمە هەچ کەسێکمان ئەوەی کە بۆچوونێکی هەیە لەبارەی وەرزشەوە بێگومان قسەی تایبەتی خۆی هەیە گەر ئەم ستایلێکی خۆی نەبێ ئەم بابەتێکی خۆی نەبێ ئەم سەرنجێکی خۆی نەبێ یانی تۆ ناتوانی لەوەی کە شتێکی جوان پێشکەش بە بینەر بکەی یا شتێکی جیاواز بی بە بینەر و قەزێ یانی ئەم بواری ئێمە قسەی تیاکەین بڕیار گیان بواری تۆپی پێ ئەمە یانی تەشبیها نەبێت تەشبیها نەبێت ئاەتێکی یانی بۆ نمونە شتێکی نێرراوی نییە مطلقاً بەم جۆرە بێکەیە زۆر ئاساییە ڕاوبۆچوونی یانی پێچەوانەیە بێ زۆر ئاساییە ئەم میسی پێ باشە ئەو ڕۆناڵدۆی پێ باشە من باوکم مارادۆنای پێ باشە لەوە چێ پێشتر هەبوو بێ جۆسێپی میاتزای پێ باش بوو بێ ئێمە سەد ساڵ نەژیاوین هەموو تۆپی پێیمان لەبەرچاو بێ بەڵام بۆچوونەکان قابیلی قسە لەسەر کردن و قابیلی ئەوەیە کە هەچ کەسە و بۆچوونی ئاسایی خۆی هەبێ مەوەکو ئەو بابەتەی کە قسەیەکی لەسەر کرا من زۆر بە ئاسایی بینم زۆر تەبیعیە و شتێکی ئاساییە سەبارەت بە پاریس سانجێرمان و نیوکاسڵ کۆمەڵەی مەرگ کە باس ئەگرێ کۆمەڵەی مەرگ ئەمە کۆمەڵەی مەرگ ئەمە کۆمەڵەیە کە پێی دەوترێت کۆمەڵەی مەرگ هەموو یاریەکە یاریەکی کۆتاییە هەموو لەدەستدانی خاڵێکت دەخاتە گێژاوێکی گەورەوانێ هەموو نەبردنەوەیەک وا لێدەکات کە تۆ هیوایەکە کەمتر بێ ئێستا پاش دوو یاری بەڕێوەچوون، سەیرکە لەم کۆمەڵەی مەرگەیا کە هەمووان بە بە یانی وەکو پێشبینییەکان، وەکو ئەوەی کە واقع، وەکو مێژوو، وەکو ئەو تیپانەی ئەنجامەکانی وەرزی ڕابردوو، بە لەبەرچاوگرتنی بارودۆخەکە دەوترا چی؟ میلان و پاریس سەنجێرمان لەم دۆخە سەردەکەون. ئێستە چی لێهاتووە پاش دوو یاری؟ پاش دوو یاری ئەوەی کە خوێندنەوەکانی بۆ دەکرێت لەوەیە کە لە میلان و پاریس سەنجێرمان یەکێکیان سەردەکەون. بە ئەگەرێکی زۆر نیوکاسڵ بلیتێ بۆ خۆی مسۆگەر دەکات. بەڵام ئەمە چییە؟ ئەمە تەنها سەرەداوێکە، هێشتا تۆپەکە ماوە، بۆی هەیە دۆرتمۆند سوپرایزی پێ بێت، دۆرتمۆندیش نێچیرێکی ئەو ناسان نەبێت لەم گروپەیا. ئەگەر سەبارەت بە نیوکاسڵ و پاریس سانجێرمان بدوێین، من پێموایە یارییەکی تەواو تەکتیکی بوو، ئیدی هاو سەرکەوتنی بەسەر لویس ئێنریکیدا چۆن؟ هێنا. بە چی؟ بە pressing ی یاریزانی تۆپ لابوو و pressing لەوەی تۆپ لە کوێ بێت یاریزانانی نیوکاسڵ لە ڕێی ئەو پێنج ناوەندەی کە پشتی پێ دەبەستن هەر ئەو pressing ەی کە پێشتر کڵۆپ لەگەڵ مانچستەر سیتی بۆ ڕووبەڕووبوونەوەی گواردیۆلا تەتبیقی کرد چونکە بمانەوێ نەمانەوێ لە چەند ساڵی ڕابردوو بەهێزترین و باشترین و ناوازەترین تیپی ئینگلتەرا یانەی مانچستەر سیتی بووە یانەی مانچستەر سیتیش بەچی هەمووان هەمووان دەیانزانی لیڤەرپوڵ تاکە یانە بوو کە دەیتوانی بەرامبەر یاری کات لە چی لەو pressing ەی کە دەیکردە سەر یاریزانەکانی ئەو کاتی کە تۆپی یان لا دەبێ بە هەمان شێوە دیقەتی یاری پاریس سەنجێرمان بدەرەوانێ نیوکاسڵ لە ڕێگەی ناوەندەکانیەوانێ pressing ی تای لەسەر پاریس سەنجێرمان دروست کردبوو سەیری گۆڵی یەکەمی پاریس کە هەڵەیە یانی ڕێک ئەو تۆپ کەوتنە خوارووی لەو pressing ە دروست دەبێ گۆڵێکی پێ تۆمارەکرێت لە سوودی نیوکاسڵ ئەمە کلیلی یارەکە دەگاتەوە وە گۆڵی دووەم بەداخەوە یانی من ئەمەوێت سەرنجێ بڵێم بەڕاستی ڤار نزیکە لەوەی شەرمەزاری بۆ تۆپی پێ بێنێ هەر لەم هەفتەیە سێ حاڵەتی ڤارمان هەیە کە ڤار یانی من خۆم تەواو یانی بێزاری کردم لەو لەو حاڵەتانەی کە ڕوویا حاڵەتی یاری لیڤەرپوڵمان هەبوو ئەو گۆڵەی لەسەر پاریس سەنجێرمان کرا جەمال لاسیلێس تۆپەکە زۆر وازع بەر دەستیەکەوێ بەڵام درێژەی پێیا گۆڵی دووەم لەسەر پاریس سەنجێرمان تۆمار دەکرێت کە ئەمە وا دەکات پاریس سەنجێرمان هێندەی دیکە لە کەشی یارەکە بدۆزێتەوە یاری بەرشەلۆنە و پۆرتۆش ئەو تۆپ بەردەستکەوتنەی کانسیلۆ یانی ئەمانە کۆمەڵە و تەنانەت تایلۆر گەڕایەوە بۆ ڤاریش ئنجا ڕەتیکردەوانێ کە عەلاساس ئەنیشک بە دەست حسێب نیە ئیشارەتی بۆ ئێرە کرد یانی وەکو ئەوەی کە نازانم کۆمەڵە حاڵەت ئەبینم. بەس کاک محمد عەفوم کە تخوا با یەک ڕوونکردنەوە لەسەر ئەوەی لیڤەرپوڵ لەگەڵ ئەوەی پاریس سانجێرمان هیچ تێبینیەکم نیە لەبەرئەوەی ئەوەی بەراستی ئەو زوڵمەی کە لە پاریس لە لیڤەرپوڵ کرا. پێم وایە پەڵەیەکی ڕەشە بە ڤاری پرێمەرلیگەوە بەس یەک ڕوونکردنەوە بەم لەسەر ئەوەی بەرشەلۆنە یەکەم ئەوەی بەرشەلۆنە پێش تۆپەکە یە بەر یاریزانە بەر دەستی کانسیلۆ بکەوێت بەر دەستی هێرشبەرەکەی نەخێر کاک بامەن ئەمە یەک دووەم با من تێتگەیم دە تۆ دووەم یەک با دە دووەمە ئەمە پێ بڵێم جالە دواتر تۆ تێم بگەیەنە محەمەد با حەزەکەی با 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 کاک مەجال بەهمەن با دووەمە بکە تێ با پێ سەیری بڵێم کە کاک بامن با من گیان با من پێشتر تێوگەیەنم بەڵێ ئەگەر سەیری یاریەکەو کرد بێ ئەنتۆنی بەڵێ تایلۆر بێگومان ئا سەیری هەموو یاریەکەکەم دە باشە ئەگەر سەیری تایلۆر هەر شەش ئاماژە بە یاریەکە چی ناکرێ بەڵام دەکات بە ڕیکۆردی ئاماژە بەوە دەکات ئێ برای ئەزیزم تایلۆر ئاماژە بەوە دەکات دەڵێ ئەم تۆپە کانسیلۆ بەمەی دەیبا باشە بۆیە نایکا بە پەنارتی لە پێشا فیکەی پەنارتی لێیە تۆپەکە ئاماژەی پێیە ئەڵێ کانسیلۆ بەر ئێرەی دەکەوێ ئەو ئاماژە بە حاڵەتەکەی کانسیلۆیە. باشە یەک شتی کەو پێڵم باش یەک دووەم ئەمە با خاڵی دووەمم پێ بڵێم تۆپەکە لە دەرەوەی ناوچەی سزایە لە ناو ناوچەی سزایە نییە دەسەکە لە ناو ناوچەی سزایە نییە جسمەکە ناو ناوچەی سزایە جسمەکە لە ناو ناوچەی قاچەکە لە ناو ناوچەی سەر سزایە نییە خەتەکەیە تاوەکو سەر خەتی جسمەکە جەزایە یانی ئەمە مەجالی تیا چۆن نییە. کاک محەمەد؟ سەر خەتە تۆپەکە لەو کاتەیا بە نا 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 ڕۆشتنەوە کاک یانی ئەم محمد تۆپە کاک محمد ئەمە با مەنجا. کاک محمد من خۆزگە برایانی کۆنترۆڵ ڕسمە بێنن من دیفاع لە بەرشەلۆنە ناکەم و هیچ کاک مافێکم نیە بامەن بەرشەلۆنە هیچی من نیە تا دیفاع لێ ئێمە بکەم ئەمە ئێمە بە ڕەسم وتنی شیکردنەوە ڕاستیە و ناکەین. مێژوویە ئەم قسەیە ئەمێنێتەوە کاک محمد بەرنامەیە ڕیکۆرد دەکرێ ئەم بەرنامەیە دواتر دوای دە ساڵی کە لێ ئەدرێتەوە ئەو تۆپە لە ناو ناوچەی سزایە نیە گوێ لە براتە ئەو گری. دەستە لە ناو ناوچەی سزایە نیە مێژووە کاک محمد ئەبێ بۆ مێژوو قسە بکەی دوو بەیانی مناڵەکانمان ڕەحممان پێ ناکەن کە قسەیەک بە شێوەی کە بیکەین. باشە مە دەتوو گوێ لە برای ئەزیزت بگرە ئا کاکە گیان. گیان. ئەم تۆپەی کانسیلۆ تۆپێ نییە یەک لەحزە بەر دەست کەوێ بپەڕێ، بەڵێ. تۆپێکە لە کاتی گەڕانەوە بۆ دواوەیە، ئەگەر تۆ بە ڕەسم بۆم بێنی بە دڵی خۆت بۆی کە بابەتەکە وا دەرچێ ئەتوانی ڕەسمەکە وەرگری لە لەو کاتەی کە لەسەر خەتی جەزایە تۆزێ لە دەرەوەیە بەڵێ. ئەتوانی لەو کاتەیا من ڕەسمەکە بۆ وەرگرم کە لەسەر خەتی جەزا کاک ئەتوانم لەو کاتەیا محەمەد بۆ وەرگرم کە زیاتر ئێستاش ئەنگاوی ئەیڵێمەوە من ئەنتۆی ئەنتۆین تایلەر نە کوڕی خاڵمە نە کوڕی ماممە نە ئامۆزامە نە کوردیشە ئەو تۆپە کە بۆیە نەکرا بە لێدانی سزا بە بۆچوونەکەی تۆ یان نەکرا بە لێدانی ڕاستەوخۆ بە بۆچوونەکەی من ئەو تۆپە پێش ئەوەی بەر دەستی کانسیلۆ کەوێ بەر دەستی هێرشبەری پۆرتۆ کەوتوە برای شیرینم پیاوێکی خوێنەواری پیاوێکی بە ئاگای ئەزانیت بڕۆ search ی بۆ بکە ئەگەر ئەم تۆپە بەوەی ئەوەوە ڕەت نەکرایەوە وەعد بێ من هەرچی کاک بانگتان بامەن کردمەوە بۆ پەیام داوای لێبوردن لە بینەری پەیام من بکەم. من حاڵەتەکەم بینی یارەکەم بینی بەڵێ وایە بەر من ئەوەتا باسی گۆڵەکەی جەمال لاسیلێست بۆ بکەم کە هەر بەو دەستکەوتنەی تیایە درێژەی پێیە ئەمەش بە هەمان شێوەیە بۆ لەویا زۆر درێژە باشە بە محمد با یاریە بچینە سەر یاریەکە. ئا جا کاک محمد خوا یەک شتی تر تۆ خوا بۆستە با بۆستە تخوا لەسەر برادەرێک حاڵەتی ڤار تخوا ئەخر سەیرکە دە کاک تۆ سیڤان مەیبەرەوە مناقەشانەوە ڕەحمەتت لێ کاک بێ. سیڤان شتێکی زۆر خۆشی نووسی شتێکی زۆر واقیعی نووسیوە کە من هەمیشە وتم ئەوانەی کە سەیرمانەکەن لە ئێمەیان زۆر زیرەکتر تیایە ئەڵێ ئەی باشە بۆچی کردی بە فاوڵ بۆ بەرشەلۆنە بۆ کردی کاک محمد فەرموو وەڵامی ئەوم بەرەوە بۆ کردی خۆ ئەگەر ئەگەر بیوتایە ئێ بەر غێر دەستی کەوتوە موباشیرە فیکەی لێیاوە کاک بامەن خۆ ئەمە ئێ ئەمە یانی ئاخر بۆ فیکەی لێیا فیکەی بۆ بۆ غەڵەتی فاوڵەکە لێیاوێ عەکس بە بوو غێر موباشیر بۆ تیپی بەرامبەر نا ئەیکا لەبەر بە شتەکە ئیسقاط وا ئەیکا نەبووە هەڵە بووی ئەیکا بە هەموو ئیسقاط تۆپێکی هەڵە نابێ بە غێر موباشیر ئێ تۆپی خۆ هەڵە ئەمە یانی هین نییە ئەگەر کاکە. یارەکە وەستا بێت چی لێ دێ ئەو کاتە؟ ئیسقاتە کاک محمد کاک محمد تۆ کوڕێکی خوێنەواری تۆ کاکە تۆ بەرەدرێتەوە باشە جارێ تر. باش کاک ئیسقاتە بامەن. کاکە چۆن ئەبێ بە فاوڵ بۆ تیپی بەرامبەر کاک محمد ئەی هاوار. کاکە گیان حاڵەتی ئیسقات خۆ لە ناو مەنتیقەی جەزای ئیسقات ناکا بۆ بۆ تیپی ئێ لەناو بەرامبەر خەتی بامەن جەزایە گیان بۆ نەبووە خاتری کاکە خوا. کاکە لەناو کاک محمد ئەی چۆن ئەیکا بە فاوڵ بۆ ئێستا تۆ بەرشەلۆنە. باشە وەڵا ئەوە بە ڕیاڵ مەدریدم بوو تا باسی ئەوەی ناچۆم کردایە کەلیمە لە دەمت نەهاتە دەرەوە بامەن گیان نا ڕاستە نا نا سەر نا خۆی محمد بەرشەلۆنە خۆ بێ بێنە. ڕاستیەکەم کامەی ناچۆ کاکە دە من وانیە بە محمد حاڵەتەکەی گیان. ناچۆ هاتوویتەتە سەر خەت سەر شاشە بڵێ ی بە ناچۆ پەنارتی نیە تۆپەکە بەر قاچێکە بەر دەستێکە ئێوە تا تاریق زیا بەڵێ قانوون گۆڕاوە ئەگەر تۆپەکە ئەم دەستە بەرز بێتەوە ئەگەر بەڵ بەر ئەگەر لە قاچێکی هەوایە پێوە بێت بەری کەی ئەڵێ ئەگەر لە هەوایە پەنارتیە. بێت ئەگەر لە هەوایە بێت تۆپەکە تۆپەکە بەڵام حاڵەتێکی کەشمان هەیە ئەم تۆپە ئەگەر کە لە هەوایە بێت دەسەکە کراوە بێ تۆپەکە بەر بەر یاریزانەکە بکەوێت ئنجا بێتەوە بێ بە دەستیا ئەکرێ ئەمە نەکرێ بە پەنارتی و ڕۆحی قانون دەورە بینێ ئێ ئەمە تازەیە یوسف شیڤۆ دانیشێ ئەڵێ پەنارتیە تاریق زیاب بۆی ڕاستەکاتەوە ئەڵێ ئەمە پەنارتی نیە من باسی ئاماژەکەی تایلۆرێ بۆ کەم ئەڵێم تایلۆر وا بۆ من دەکا خۆ بەرشەلۆنە یەعنی یاری پۆرتۆ بەرشەلۆنە ئەمە شتێک نییە ئێمە دانیشین قسەی لەسەر کەین بڵێین وایە بەرشلۆنە شەش خاڵی ئێر سەر دەکەوێ ئەڵێم حاڵەتەکان حاڵەتەکان بۆ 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 نمونە ئێستا با با بڵین کاکە گیان من لەم دیوە هەڵە بووم بڵێم بەمەی پۆرتۆ وایە خۆ من حاڵەتەکەم بینی بەس بۆ لە جەمال لاسیلێسا درێژەی پێ دەدرێ بۆی گۆڵ لە پاریس سانجێرمان تۆمار کێ ئەی بۆ بەرشەلۆنە درێژەی پێ نادرێ بۆی ئەم لایەن گۆڵ تۆمار کە من من مەبەستم لەم حاڵەتانەیە ئەگینا خۆ پەنارتیکیش بگیرێت چی لە حاڵەت ئەگەر تایلۆر مەبەستی بێ بۆ نمونە خۆ من سەیری کە هەنێ حاڵەت هەیە ناتوانی بڵێی بان قەس ئەگەر مەبەستی بێ دوو زەردی یاوە بە گاڤی کە هیچیشیان لە شوێنێکی پێویستا نەبوو گاڤی بە کارتی سوور کردۆتە دەرەوە خۆ ئەم حاڵەتانەش واقعە لە تۆپی پێ بەڵام ئەڵێم بەڕاستی بۆ ڤار بۆ چێژی تۆپی پێ ئەمانە لێی کەم دەکاتەوە حاڵەتێک ئەبینی درێژەی پێیرێ حاڵەتی ئەبینی ئەوەستێنرێ. ئەگەڕێنرێتەوە. با بڵێین ئەمە حاڵەتەی پاریس سانجێرمان گۆڵی لەسەر تۆمار کرا، ئەم حاڵەتەیان درێژەی پێ درا چوو بووە بابی گۆڵ. بۆ ئەم حاڵەتە جیاوازانەیە لە تۆپیا. بەڵام بەهەرحاڵ من با بچمەوە سەر دیوی نیوکاسڵ. پاریس سانجێرمان من سەرەتایەکی زۆر باشی هەبوو پاریس سانجێرمان. ناکرێ ئێمە بێویژدان بین بەرامبەر بە ئینریکی و بەرامبەر بە تیپەکەی. ئینریکی گۆڕانکاری گەورەی کردووە. ئەم تیپەی پێویستی بە کاتێکی زۆرترە. یانی ئەکرێ پاریس سانجێرمان لە داهاتووا باشتر بێ بەڵام گۆڵی دووەم پاریس سانجێرمانی لە یاریەکە کردە دەرەوانێ. گۆڵی دووەمی نیوکاسڵ هیوایەکی بۆ پاریس سانجێرمان نەهێشت. محەمەد سەرەتاش تۆ ئاماژە بە شتێک کرد بەو pressing ەی نیوکاسڵ. بەڵێ. ئایا لویس ئێنریکی بەو ئەزموونە زۆرەی لەگەڵ ئەو یانانەی دیکە هەیبووە وەکو ڕاهێنەر وەڵامێکی تاکتیکی پێ نەبوو بۆ ئەو pressing ە ئیدی هاو؟ بڕیار گیان وەڵامی تاکتیکی پێ بێ و پێ نەبێ کە گۆڵی دووەمت لێکرا یانی بارودۆخێکی زۆر نەخوازا بوو پاریس سانجێرمان game یەکەم دووی جاتە دەرەوانێ ڕێکردنەوە لەناو سەینت جەیمس پارک و لەناو ئەو هەموو هاندەرەی نیوکاسڵا بەڕاستی کارێکی ئەستەم بوو ئنجا سەرەتای game ی دووەمیش کە دەستی پێکرد گۆڵە لەسەر تۆمار کرا یانی ئەوە کاکە ئەوە بەهمەن کاکە یاریزان بۆ وەرە تۆ چیتەوە ناوە بە هیوایەک ئەچیتە ناوە گۆڵ بێنیتەوانێ کە گۆڵی سێیەمت لەسەر تۆمار ئەکرێ یانی ئەوەشی پێتە ناتوانی پێشکەشی کەی بۆیە ئەم کۆمەڵەیە بەڕاستی کەوتە وادەی کۆمەڵەی مەرگەوانێ و بەڕاستی کەوتە بارودۆخێکی ئاڵۆزەوانێ و نیوکاسڵ بە بە ئاست و بە ئەنجام یانی توانی لە پاریس سەنجەرمان بەرێتەوە لە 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 ئاستەکەی لە چی؟ لەوەی کە ڕێگەی بە یاریکردنی پاریس سەنجەرمان نەدا نەک ئەوەی پاریس سەنجەرمان بەو جۆرە کە زۆر باشە. من سەرزەنشتەکە بکەمە سەر پاریس سەنجەرمان نا بەوەی کە نیوکاسڵ یاریزانەکانی نیوکاسڵ، پێکهاتەی نیوکاسڵ دروستتر مامەڵەی کرد لەگەڵ شێوازی یاریکردنەکەی ئینریکیدا، چونکە رەنگە ئینریکی رەنگە ئینریکی خوێندنەوەیەک بۆ ستایلی ئیدی هاو نەکا، لەبەرئەوەی ئیدی هاو وەکو ئینریکی کەسایەتیەکی گەورە نییە لە ستایلی ڕاهێنان زۆر باشە ئێستا بۆ محەمەد گیان نمونە با کاتێکی من زۆرمان با ڕۆشت. من باسی پاریس سانجێرمان و میسی کرد بۆ ئەوەی ڕاهێنەرێکی ناوداریان هەیە، ئێ ڕاست دەکا ئەمە واقعە بۆ؟ لەبەرئەوەی تۆ میسی ئەبێ بزانی تۆ چۆن سوود لەم بەهرەیە بینی، مباپی ئەبێ بزانی چۆن سوود لەم بەهرەیە بینی، نیمار ئەبێ بزانی چۆن سوود لەم بەهرەیە بینی و بتوانی بەم عەقڵیەتەی خۆ بەم ژیریی خۆ بتوانی مامەڵەیەکی دروستیان لەگەڵ کەشێکی وایان بۆ بڕوخسێنی کە خزمەت بە تیپەکە بکەن بەس کە تۆ کەسایەتیکی هێندە گەورە نەبێ مامەڵە لەگەڵ ئەمانەیا بکەی دۆخەکە زۆر قورسە بێ بۆیە من یاری پاریس سانجێرمان و نیوکاسڵ کەوتە ئەو دەست دۆخەوە خۆش لەلای من. محمد گیان کاک هیوا لە comment ئاماژە بۆ کات کە حەق بە comment ەکان بەین بەسەر چاو کاک هیوا کەمێکی دیکەش دەچینە سەر comment ەکان ئەوەی کە پرسیار بێت و سەرنج بێت دواتر یەکەینە پرسیار بۆ برایانم لێرە محمد گیان هەر لای تۆ مێنمەوە لەسەر دۆرتمۆند و میلان میلانەوە دو یاریە گرێ کوێرێکی بۆ دروست بۆ ناتوانێت گۆڵ تۆمارکە بەڵام لەگەڵ ڕۆژدا گۆڵی لەسەر تۆمار ناکرێت ئەم دۆخی ئەیسی میلان لە چامپیۆنزلیگا بۆ چێ گەڕێنیتەوە بەس بە کورتی سوپاس دەکەم. دۆخی میلان وەڵا پەیوەندی بە نەگونجانی یاریزانەکانەوە پەیوەندی بە متمانەی زیاد لە ڕادە بەدەرە بە ئۆلیڤێر ژیرود کە دیقەت بدەن دوو یاریە یانی هەلی زۆر زێڕین دەفەوتێنێ و جگە لەوە ئەو ئەو یانی جارێکی دەچمەوە سەر ئەو قسەی بەهمەن کە ڕاهێنەری خاوەن کەسایەتی ڕاهێنەرێک کە کاریزمایەکی گەورەی هەبێ بۆ تیپ زۆر زۆر گرنگە تۆ دیقەتی ئێستا من ئەگەر باشترین یاریزانی لیاو من بەهمەن هەچ کەسێکمان دیاری بکەین بەبێ سێ و دوو یەک ئەگەر یانی بەو دیوایە دیاری کەین ڕافایل لیاو دیاریەکەین بەڵام دوو یاریە میلان لە کەمتەرخەمی لیاو ناباتەوانێ لە لەدەستدانی هەلەکانی جیرۆ ناباتەوانێ نا میلان هیچ کێشەیەکی تری نیە بۆ نمونە تۆ ڕاهێنەر چی لەسەرە ڕاهێنەر شێوازی یاریکردنی لەسەرە لۆی تیپەکەی بتوانێت نزیک بێتەوە لە گۆڵ یا هەوڵ بدا بۆ تۆمارکردنی گۆڵ ئەگەر بەس یاری دۆرتموند بە نموونە وەربگری، میلان جگە لەو تۆپە مەترسیدارانەی هەبووە، سێ big chance ی گەورەی هەبووە کە بوایە هەر دانەیەکیان گۆڵ بوونایە بە ئیشی ڕاهێنەر مسۆگەری. کاک محمد ئیشی ڕاهێنەر دروستکردنی هەلە، پیۆلی ئەو هەلی کردووە بۆ بۆ میلان. زۆر وانیە سەرنجم هەبوو کۆکی لە لە وانیە؟ پێشترا تەواو یانی پیۆلی ئەرکی خۆی جێبەجێ کردووە. ئەڵێم پیۆلی ئەرکەکەی خۆی جێبەجێکا بەڵام ئەم ئەرکە بامەن گیان کە هەلەکەشت دروست کرد ئەگەر تۆ هەر ئەم نەیپێکێ و ئەم نەیپێکێ ئەی هەر ئیشی ڕانەر نیە گۆڕانکارێکە بکا بە بە دڵنیاییەوە یاریزانەکە نەبێ کە پیۆلی من بینەوە ماشا کاتە باشە بەڵێ. کاک محمد میلان لە ڕووی فەنیەوە نا بۆ باسی خراپی و خراپ مامەڵەی ئیدارەی میلان نەکەین تۆرە تۆنالیەکە هەیە لەقەبی پێرلۆی پێشوو وەڵا پێم وابێ هیچمان لەگەڵ تا هاوڕا نین کاک بەمەن لەوەیانە. نەنا تۆنالی کاکە تۆ تۆنالی ئەزان باس بەدەم مەکە بە قسەکەم کاکە شێ ناڵێم حەمە هاوڕا نییە نا نا هاوڕا نیم یانی نەزانم سەیرکە دەستبەرداری تۆنالیە بیت دەستبەرداری برایم دیازە بە بیت کە پلان بووە تیپەکە بە پلان بووە. کاک محمد تۆ ئەڵێی چی؟ بامان گیان میلان میلان بڕیار وابوو 50 ملیۆن بخاتە ناو بازاڕی گواستنەوەوە ئەوە بوو ماڵدینی لەگەڵ پیۆڵی. کە لەگەڵ سکارۆنی و کاردیناڵی کە ڕێکەوتن لەسەر ئەوەی کە مێرکاتۆی میلان ڕێکخەن بە هیچ جۆرێک ڕازی نەبوون لەسەر ئەم 50 ملیۆنە بیرۆکەکە هاتە سەر چی لەوەی یاریزانێک بفرۆشن پارەکە بچێتە 130 ملیۆن یانی ئەو بژاردانەی کە ڕاپۆرتەکان باسیەکەن لە نێوان تیۆ و ڕافالیا و تۆنالی بژاردەکان تاقی کرانەوە میلان گرێبەستی تیۆ و لیاوی نوێ کردەوانێ بژاردەکان میلان ئەوەی ڕەزامەندی لەسەر نیشان بە فرۆشتنی تۆنالی بوو لە نێو ئافەرین یاریزانەکانە دەکەواتە کەوە ئەوە قسەکەیە ماڵدینیش تۆ لەسەری بوەستە ئا ناڕازی بوو تۆ بەڵام قسەیەکی خۆشت کرد ئەمەم بەدڵ بوو ئەها ئەی بەسمەوە بۆ تۆ ئیتاڵیا خۆتت بۆ ئەو قسەیە دانابوو تۆ نا دە ئەزانی تاخە بۆ وەڵای تەوەری ئەزانی ترمان هەیە کاک ئەزانی بەهمەن. بۆ ئاخر سەیری کە کاکە وەڵڵا وەڵڵا ئەگەر میلان میلانی کۆستا کۆرتا و تاکی ماڵدینی باریزی و و. باریزی و ئە ئەم پیاوە پیاوە گەورانەی تۆپی پێ بێ وەڵڵا ئەبێ دەستبەرداری لیاو بی نابێ دەستبەرداری تۆنالی بیت ئەی بۆ هەڵبژاردەی ئیتاڵیا قوڕی کراوە بەسەرا لە بۆ لەبەرئەوەی لەناو وڵات کاک محمد. ئاخە تۆ ئەمە بۆ ئەڵێ ئەم شینە بۆ ئیتاڵیایە تۆ یەکی ئا چۆن ئەی کاک محمد خولی بەهێز هەڵبژاردەی بەهێزە بۆ بەڵام خۆ دروست ئەکا. خۆ خۆ میلان بیر لە ئیتاڵیا ناکاتوانێ چ ئەخ ئینتەر ئەوە میلان مشکلەیە. لەوەتەی هەیە بە بە یاریزانی بیانی ئەوانەی نازناوەکان دەبات. وانیە میلان هەمیشە قورسایی بەسەر هەڵبژاردەی ئیتاڵیاوە هەبوو کاک محمد زۆر باشە تایە ئەوە یۆڤانتۆس بە هەمان شێوە بۆیە کاک ئەڵێم هێمن باڤاری دەڵێت باسێک لە بایرن بکەن من بەڵێ. ناچمە لای محمد حەزم کرد تۆ لەسەر باش. بایرن قسە بکەیت و دوو یاری چامپیۆنزلیگی بردۆتەوانێ و گۆڕانکاریەکەوەی کە سەرە ڕمێکی ناوە کە خۆی حەزی پێ بەڵێ دەکات. بایرن من پێم وایە ئەگەر لێم بپرسی کێ ئامادەترین تیپە بۆ ئەوەی ئەمساڵ چامپیۆنزلیگ بەدەست بێنێ یەکسەر ئەڵێم بایرن میونخ. بۆچی؟ لەبەرئەوەی کۆمەڵێک کەرەسەی باش هەیە، نەقسەکانە پڕ کردۆتەوە و ڕاهێنەرێک بۆ هێناوە. نەقسی هێڵی بەرگری پڕۆتەوە بە تەواوەتی؟ بۆ پڕ نەبۆتەوە بەڵام جارێکە ئێشتا. باڵی ڕاستی بەرگری بایرن خاڵی لاواز نییە؟ ئەزانی چی لەبەرئەوەی سەیرکە ئۆپامیکانۆ یان دیلیخت هەر کامێکیان بێت ئەتوانن بە شێوەکەی کە جۆن ستۆنس کە لە هەنێک کات چوار بەرگری یاری ئەکرد کاتێک هەنێک کات ئەیهێنایەوە بۆ بۆ ناوەڕاست ئەیکرد بە سێ بەرگریکار بایرن میونخ ئەوەنە چەکی بەهێزی پێیە لە ناوەڕاستیش و لە پێشەوەش بە سێ بەرگری ئۆپامێکانۆ بەرگریکارێکی سۆپەرە؟ سۆپەر نییە بەس بەرگریکارێکی چاکە ئەگەر باسی بەرگریکاری لە سۆپەر ئاست بایەرایە مەبەستم لەوەیە بەو هەڵانەی کە لە بۆ وەرزی ڕابردووە بۆ کردوویەتی. لە وێنەی سامێل کۆفورە من وێنەی سامێل کۆفورەی بینم ئەگەر هاندەرانی بایرن لێم عاجز نەبن. کەواتە کاک بەهمەن پێی وایە بایرن نەقسی نییە و من پێم ئامادەترین سەیرکە تیپە. با با تەواوی کەم نەقسی نییە لە هەمان کاتا کۆمەڵە یاریزان کە ئاستیان بەرەو دابەزین چووبوو لە پێش تۆخێلا لە سەردەمی تۆخێلا ئەم یاریزانانە گەشەیان کردووە لە وێنەی تۆماس مۆلەر کە یاریزانێکی زۆر تەکتیکیە لە وێنەی بەڵام لیرۆی ئێستا بە سانێ سەرەکی یاری ناکات تۆماس ئەزانم ئەزانم مۆلەر. بەڵێ لە وێنەی لیرۆی سانێ لیرۆی سانێ. لە وێنەی گنابری باشە. جەمال موسیالایەکت هەیە تۆخێل توانی چۆن تەوزیفی ئەکا کەواتە هێڵی ناوەندەکەی کیمیچەکە تۆکمەیە و ئێستا سەر ڕمەکەشی هەیە. سەر ڕمەکەشی هەیە بۆیە بەڕاستی بەس تەنها کێشەیە کە من لە بایرنا بیبینم کە ئەکرێ ئەکرێ بڵێین چونکە هیچ تیپێک نییە خاڵی لاوازی نەبێت گۆڵچی پێم وایە بەڵام بە گەڕانەوەی مانوێل نوێر تەسەورەکەم بایرن زۆر زۆر لە ئێستا ئیستقرار یانی جێگیری زیاتر بەخۆوە بینێت خۆی تیپە ئەڵمانەکان موشکیلەن یانی تۆ سەیری کە ئەوەی یونیۆن بەرلین تەنگی بە بە ڕیاڵ ڕاچنی بوو دوێنێ ینی دوێنێ شەو لایپزیگ لە لە بێبەختیا بوو لە چەند شتێکی ئەوەیە بوو ئەگینا ئەکرا بە خاڵێکەوە بێتەوە بەڵام یاری دووەمیش دۆڕان یونیۆن بەڵێ بەڵێ دۆڕانی بەڵێ باسی ڕیاڵەکەم تیپە ئەڵمانەکان بە خاوەنی کەسایەتین چۆن عەرەب ئەڵێ کیبریایان هەیە لەسەر ساحە چۆن ئێستا ڕیاڵ مەدرید خۆ ڕیاڵ مەدرید لە ڕووی فەنیەوە بەخوا زۆر خراپە لە ڕووی تاکتاکەوە لە ڕووی نەقسی شوێنەوە زۆر زۆر خراپە نەقسی هەیە باڵی ڕاستەکەی نەقسی ڕیاڵ باڵی مەدرید لە چەپەکەی یاری ناپۆلی ئەگەر دیاری بکەی با ڕاستەوخۆ بچینە سەر یارییەکە. ئەزانی چی ڕیاڵ مەدرید نەقسی زۆرە هێڵی هێرشبردنی نەقسی هەیە باڵی ڕاست و چەپەکەی بەس چی ڕیاڵ مەدریدی هێشتۆتەوە ئەو کیبریاء ئەو قورسایی درێسەی ڕیاڵ مەدرید لەسەر ساحەی تۆپی پێ ئەمە هێزێکی گەورەی ڕیاڵ مەدرید کە ئێستا تۆپی پێ بە بۆچوونی من بووە بە لایەنی دەروونی یاریزانانی ڕیاڵ مەدرید کە یەنە ناو یاریگاوە لە ڕووی دەروونیەوە تەواو تەواو perfect ن کە دەروونیەکە چاک بوو جەستەیەکەش و ئەو تەکنیکەکەش چاک perfect ە دەبێت. لە دەروونیە لە قۆناغی چارەکی کۆتایی و نیوەی کۆتایی چامپیۆنزلیگا دەبێتە فریادڕەس؟ هەندێک کات بەڵێ. چۆن هەندێک کات بەوەی کە دەستێ؟ بینیمان پێراریش ڕیاڵ مەدرید هەمان کێشەی هەبوو بەس بەرامبەر مانچستەر سیتی دوای ئەوەی ریمۆنتادای کرد پاریسی تێپەڕاند لیڤەرپوڵ پاریس لیڤەرپوڵ و چێڵسی و مانچستەر سیتی و چێڵسی هات ساشە لەم ڕیاڵ مەدرید زۆر زۆر جیاوازی هەیە لە ڕیال مەدریدی چوار ساڵ پێش ئێستا لە ڕووی دەروونیەوە بەڵام لە ڕووی لە ڕووی فەنیەوە بەڵام لە ڕووە دەروونیەکەیەوە ڕیال مەدرید کاڵێن درێسی ڕیال مەدرید ئیتر هێز و قورسایی هەیە لەسەر یاریگاکە بڕیار. محەمەد جان سەرنجی تۆ لەسەر یاریەکەی ناپۆلی و ڕیاڵ مەدیەس بە کورتی دواتر بچینە سەر بەرشەلۆنە قسەی لەسەر یاریەکە بکەین نەک لەسەر حاڵەتە داوەریەکان. وەڵایی بڕیار یەک دەقە تۆ وتت گرنگی بە کۆمێنتەکانێم. ئاخ وەڵا منیش بۆیە ئەمێ بۆی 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 بچمە لای کۆمێنتەکان نا نا بەس پێویستی خۆم ئەچمە لای کۆمێنتەکان پێویستی محەمەد. پێویستی پێویستی بە ڕوونکردنەوەی هەیە بڕیار یان محەمەد من من خۆم هەقی ئەچمە لای خۆمە کۆمێنتەکان. من هەقی خۆمە ئەوانەی کە لە کۆمێنتەکانا نووسیویانە و ئەوانەشی کە با من بڵێم بەداخەوە کە جموری یانی هاندەری بەرشەلۆنەی ڕاستەقینە من باسم لەمە نیە. کە ئێمە باس لە تیپەکان ئەکەین ئەڵێین ناقەکان یانی سەیری کە من پیایا هاتم لیڤەرپوڵم وتووە پاریس سەنجێرمانم وتووە ڕاستە. بەرشەلۆنەم وتووە باسی حاڵەتەکەی ڕیاڵ مەدریدیشم کردووە ئەمە حاڵەتە وایە. تۆ بە من دەڵێی پێشتر فاوڵە بەڵێ من دەیبینم بینیومە کە فاوڵ بووە بەڵام من دەپرسم بۆ لەگەڵ نیوکاسڵا فاوڵ درێژەی پێ دەدرێ ئەژمار ناکرێ گۆڵ لە پاریس سەنجێرمان تۆمارەکرێ کێ داوای ئەم حەقەی پاریس سەنجێرمان ئەکا؟ کەواتە کامیان ڕاستە؟ ئەمە وەڵای هەڵەیە. محمد لەسەر حاڵەتی داوەری من لە 2016 و 17 وانەی قسەمە بۆ لەوانەیە خۆ باشتر بزانی من پرسیارەکەم لەسەر ئەو حاڵەتە سزایانەی کە لەسەر بڕیار گیان. یۆڤانتۆس گیرا و ئەو گۆڵانەی تۆ یۆڤانتۆس کە با با من ڕەتدەکرایەوە. تەواوی کەم بڕیار تکایە با من تەواوی کەم بۆ باش. بۆ پاری بۆ نیوکاسڵ درێژەی پێیرێ بۆ بەرشەلۆنە دەبێتە بە فاوڵ کامیان ڕاستە با با ئەوە بێتەوانێ ئەنجا کۆمەڵێ بابەتی کۆمەڵێ هاوڕێی تر لەوێ من تا ئێستا یانی با بەهمەنیش ڕوونکردنەوە با بەهمەن ئیسقات لە ناو جەزایە بۆ تیپی هێرشبەر هەیە؟ نا. ئەه کاکە خۆ ئاخر من سەیرکە کە ئەزانی ئەڵێم چ کاتێک سەیرکە سەیرکە با با هەر با بەڵێ بەڵێ پرسیارەکەم هەیە ئەوەیە بەڵێ هەیە بەهمەن بە تخوا با نەچمەوە سەر ئەو با بابەتە هەیە هەر بەڵێ کاک محەمەد هەیە هەر ئەو نا نا پرسیارەم هەیە ناو کاک مەنتقەی بەهمەن جەزایە هەیە بەڵێ چۆن یانی؟ ئیسقات بەڵێ. لە ناو جەزایە بۆ تیپی هێرشبەر هەیە؟ هێرشبەر. زیاتر تخوا ڕوونکردن یانی چی تێناگەم یانی چۆن مەسەلەن بۆ من ئێستا ئەوی بەرشە و پۆرتۆم پێ بڵێ چۆن حاڵەتێک یانی. ئەو تۆپەی پۆرتۆ بۆ نموونە با ئێمە با بچینەوە سەر ئەو حاڵەتەی ئیسقاتە بۆ نموونە ئیسقاتی ئەکرێ لەوێ ئەم تۆپە لە بەرژەوەندی پۆرتۆ جوڵەی پێکراوە وایە ئەگەر حاڵەتەکەش ئەڵێ بێ ئیسقات بۆ پۆرتۆ بکرێ. لەناو سزایە تۆپ بدرێتەوە بە پۆرتۆ؟ لەناو من ئەڵێم ئیسقات لەناو. لەناو ناوچەی سزایە نییە بۆچی بۆ تیپی هێرشبەر. نییە ئەبێ بە پەنارتی. وایە؟ بەڵێ وایە. ئیسقات بۆ تیپی بەرگریکارێ وەکو ئەمە حاڵەتێکە حاڵەتێکی ئاسایە ئەزانی تیپێک ئیسقات چیە کاک محمد ئەزانی با با من ڕوونکردنەوە بە بینەر بەین چونکە ئێستا لەوانەیە بینەر نەزانێ هەر ئیسقات چیە چونکە بێ زۆر بە سادەی قسە بۆ تۆپ بینەر کەین بەردانەوە. یانی بەردانەوەی تۆپ یانی لە ئێستا بۆ حاڵەتێکا بۆ کە نموونە بۆ نموونە تۆپێک لە ناوچەی سزایە لەو لاوە تۆپێکی تریتە ناو ساحەکەوە یاری ڕاگیرێ. یاری ناوبژیوان یاری ڕاگیرێ و تۆپەکە لە بەینی دوو یاریزانە یان ئەگەر ئەفزەلیەت بۆ گۆڵچیەکە بێ یان ئەفزەلیەت بۆ هێرشبەرەکە بێ تۆپەکە ئەیاتەوە تۆپ ناوبژیوان بەرانەوە سەرپشکە ئەگەر تۆپەکە بۆ دەیبات. هێرشبەریش بێ لە ناو ناوچەی سزاش بێتەوە دەرەوەی ناوچەی سزا. بەڵێ وایە ئەوە خۆ بەڵێ تۆ وایە لە هاتە ناو ناوچەی ناداتە بڵێ سزایە خۆت و گۆڵچی نایەیت. نا نا ناداتێ بڵێ خۆت و گۆڵچی بەڵێ ڕاستە بەڵام من قسەکەم ئێستا بۆی بینەر ڕوون بێت بینەرانی بەڕێز تکاتان لێکەم من لە بەرەیەک مەبینن و کاک محمد لە بەرەیەک ئەوە زۆر من هەڵەیە بە بە با دۆست تێنەگەین. مەزانن و کاک محمد بە دوژمن یان کاک محمد بە دۆست و من بە دوژمن من و محمد لەوەتەی یەکترە ناسین لەسەر ئەم شاشەیە شەڕمان کردووە بۆی بینەر قازانج کە ئاسا دوای ئەمەش یەک تەرەف قسەی خۆش دەکەین و ڕۆین وا نەزانن ئێوە من لە بەرێکم بەڵام نا ئێمە نا واش تێنەگەم منیانم بە شەڕە یانی. بامەن بامەن جان ئێمە ئێمە خزمەتی ئەوانەکەین کە ئێستا سەیرمان ئەکەن ئاساییە هەر یەکەو بۆچوونێکی خۆی هەبێ بەس کورە بابە هەڵ جمهوری جمهوری ڕیاڵ مەدرید پێیان نەزانی مەگینا ئێستا چی سڵاوت بۆ تۆ هاتووە ئەونە زیاتر لە منە تۆ هەڵە بەتەمام هەڵە پێیان نەزانی و تێگەیشتن قسەکانی لەوانەیە نەهات من لایڤەکەوە. ئێستا من هەڵە تێگەیشتنم بەلاوە ناخۆشە دانەیە یانی من ڕێگەم محەمەد جان ڕێز تۆ و باز لە حورمەتم بۆی کۆمێنتەکان هاتووە بێنی. دانیشتووە ئەڵێ بە چ یاسایەک ئیسقات نییە بۆ لەناو ناوچەی سزایە بەو یاسای ئیسقات بۆ تیپی هێرشبەر نییە تەواو ئێ من چی ڕوونکردنەوەکەو بکەم لەم گەیشت. حاڵەتە تۆ حاڵت نی ئێمە شتەکان لێرە کە ئەیکەین باسی ڕووداوەکان ئەکەین یانی من جوان پێ هاتووم ئەڵێم لیڤەرپوڵ ئەڵێم پاریس سەنجێرمان ئێستا بۆ نموونە دوو ڕۆژی تر ئەم هاندەرەی لەسەرم نووسیوە کە من وتم پاریس سەنجێرمان خراپە ئەڵێ بەخوا ئەم کابرایە ڕقی لە ئێنریکیە لە مۆندیالیشا دوعای لە ئێنریکی کرد بە ئێنریکی بوو دوا وا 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 ئێ وتا کاکە محەمەد من ئێستا کە ڕقم من زۆر حەق کاتمان ئەڵێم هەر کەم باس ماوە هیچمان نەکردووە هیچمان باس نەکرد. من نا لە دوای حەقم ڕوونەکەوم ئەمە تەواوی تر با من ڕوونکردنەوەکە ڕوونکردنەوە لەسەری گەیشت ناڕۆمەوەی تر بۆ ئا ئازیزان. ڕوونکردنەوەکە گەیشت یەکێ لە کۆمێنتەکان باس لەوە ئەکات بەرشەلۆنە بێ هێرشبەرە سەرنجی تۆ لەسەر ئەمە چیە و تێکەڵ بە یاریەکەی پۆرتۆی بکەی وەکو لای وەکو یاری. من قەناعەتم نیە بەرش تۆ ئەگەر بتەوی ئێستا بەرشەلۆنەی ئیتۆ و میسی و چاڤی بینیت یانی ببینیتەوانێ ئەمە واق ئەمە ئەمە یانی بە بە جدی ناحەقیە ناحەقیە بەرشەلۆنە لە دوای و ڕۆناڵد کومان چ کە چاڤی هێناوەتەوانێ بەوە هێناوێتیانێ کە سەرەتا ئەم تیپە بونیاد بنرێتەوانێ بۆ داهاتوویەکی تر. ئێ تیپەکە step by step هەنگاوی ناوە. بۆ نموونە وەرزی ڕابردوو تیپەکە خولی ئیسپانی بردۆتەوە کەواتە ئێمە ئەنجامێکی باشە. ئەم وەرزە دوو وەرزی ڕابردوو لە چامپیۆنزلیگ ماڵاوای کردووە ئەم وەرزە قۆناغی شانزەی چامپیۆنزلیگ ئەبینێت. ئەمە هەنگاوە. من من باسم لە هەنگاوەکانە کە بەرەو پێش ئەچن. ڕاستە ئەمساڵ کۆمەڵی ئاسانە. بۆیە ئێستە بەرشەلۆنە تۆ بتەوێ ڕەخنەی لەسەر بگری نا. ناهەقیەکی گەورەیە ڕەخنە لەسەر بەرشلۆنە بگری لەبەری لیڤاندۆڤسکی هەر خەسڵەتی بەم جۆرەیە کاتێ وەرزێ تەواو بێ 25 گۆڵ ئەکا لیڤاندۆڤسکی یانی بامەن باسی ڕۆناڵدۆی کرد وتی ئەمە هەستێکی زۆر گەورەیە بۆ گۆڵ لیڤاندۆڤسکی بەڵێ گۆڵکارێکە هێرشبەرێکی بەتوانایە بەڵام ئەو ڕێژە گۆڵە زۆرەت ناداتێ پێشتر بەرشەلۆنە ئێستا میسی لە لە پشتی تیپەکەوە کار ناکا وەکو ئەوی پێشتر کاری کردووە چاڤی لە ناوەندانی یانی شتەکان گۆڕانکاری بەسەر هاتووە ئەگەر تۆ ئەتەوێ من بە سەردەمی پێشووی بەرشۆنە شیکردنەوە بۆ تۆ بکەم لە بەرشەلۆنە و بڵێم بێ هێرشبەرە بەڵێ ئەگەر بە دیوی بەرشەلۆنەی پێشوو قسەم لەگەڵا کەی ئەرەوەڵا من ئەم بەرشەلۆنەم بە دڵ نیە لە چاو مێژووی بەرشەلۆنەی کە میسی و هاوڕێکانی هێنایان و بەرشەلۆنە گەیشتە ئەو ئاستەی کە هەیە بەڵام بۆ واقعی ئێستەی تۆپی پێ بەرشەلۆنە هەنگاوەکانی دروستن تەنها ئەوەیە کە کۆمەڵێک کەموکورتی لە هەنێ یاریدا ڕوودا وەکو بەرشەلۆ محەمەد بەراورد بە بەرمەنیش وەرزی باسی کرد. ڕابردوو لە چامپیۆنزلیگ هەست دەکەی بەرشەلۆنە جیاوازی هەیە؟ بەرشەلۆنە یاریەکی ڕۆیال ئەنتۆربی کردوە لەگەڵ یاریەکی پۆرتۆیە ینی بە دوو یاری من ناتوانم جیاوازی تیا بینم بەڵام خۆشتان پێشتر باسی چامپیۆنزلیگتان کرد وتیان جارێ با قۆناغی کۆمەڵەکان تێپەڕێنێ ئێمە بەرشەلۆنە کە بمانەوێ هەڵی بسەنگێنین ئەبێ لە قۆناغی شانزەیە هەڵی بەڵام بسەنگێنین. وەرزەکانی تر لە قۆناغی کۆمەڵەکانا شکستی لە هێناوە ئێستا. قۆناغی کۆمەڵەکانە بەڵام تۆ لە کوێ بایرن وانتەرێ لەگەڵ کوێ موکاتێ زۆر بایرن باشە لەگەڵ. مانچستەر یونایتد لە دوو یاری قۆناغی کۆمەڵەکان شکستی هێناوە، پێو وایە ئەو کێشانەی کە لە پرێمەلیگا هەیەتی بە هەمان شێوە لە چامپیۆنزلیگیش ڕەنگدانەوەی هەیە و بە کورتی لەبەرئەوەی ئەویش هەر کات کەم ماوە؟ مانچستەر یونایتد کێشەی لەناو خۆیدا هەیە، لەناو پێکهاتەکەیدا هەیە، لەناو پێکانی یاریزانەکانا هەیە، لەناو ئەو بژاردانەی کە تین هاگ هێناونی بۆ تیپەکە چ بەهۆی پێکانەوە بێت، چ بەهۆی ئەوەوە بێت کە ریتمی لەگەڵ ریتمی مانچستەرا نەگونجابن، چ لەوەی دەرفەتەکە کەم بووبێ بۆی خۆیان بگونجێنن، یانی ئەم دامەزراوەیە لە مانچستەر یونایتددا دروست نەبووە، نا گەر ئێستا تۆ بێیتە سەر پێکهاتەی مانچستەر یونایتد راستە تۆ یانی من دایم کە کە ئێمە قسە لەسەر تیپی یەکەین زۆر هاوڕێ یەکسەر ئەیباتەوە بۆ فێرگسۆن ئەیباتەوە بۆ یاریزانی تر ئەیباتەوە بۆ بۆ راهێنەری تر دۆخەکان جیاوازن بەدوای جیاوازن بەڵام بەرپرسیارەتی مانچستەر یونایتد بەڵێ پێکان بەرپرسیارەتیکی گەورەیە لە مانچستەر یونایتد و خودی تین کێ هاگ لێی بەرپرسە؟ و خودی تین هاگ ئەڵێم پێکان یانی بۆ نمونە بەرپرسیارەتیکی گەورەی هەیە لەسەر ئەنجامەکانی بەڵێ مانچستەر یونایتد کاریگەری هەیە بەڵێ. و خودی تین هاگ خودی تین هاگ بەرپرسیارەتیکی گەورەی بەسەر شانەکەی لەبەری بژاردەکانی بەو جۆرە کاریگەر نین ئەمە جگە لەوە ئەمە جگە لەوەی کە ئەو یانی پرێس pressing ە زۆرەی یا ئەو ئەو focus ە زۆرەی کە لەسەر مانچستەر یونایتد کۆبۆتەوە هەر خودی تین هاگ وای کردوە بەرپرسیار یەکەم بێت تیایا ئەو ڕەفتار و مامەڵەی لەگەڵ یاریزانەکان و لەگەڵ کۆمەڵێک کێشەی تیپەکە کە ڕوبەڕوو بۆتەوە هەمووی وای کردوە ئەمە هەمووی پێکەوە زۆر باشە. کۆبۆتەوە ئاڵۆزیەکی لە مانچستەر یونایتددا دروست کردوە ئەگینا مانچستەر یونایتد ئێستەشی لەسەر بێت تیپێکی هێندە لاواز نیە تیپێکی هێندە سانا نیە تیپێکی دەست خۆش. بەو جۆرە نیە کە ئەنجامەکانی بەم جۆرە بن. زۆر باش کاک بەهمەن لە چەند بەرنامەیەکی ڕابردووە کە لەم ستودیۆ بەیەکەوە بووین جۆرێک لە ستایشی تین هاگە کردووە ئێستاش ئومێد هەیە کە ئەم ڕاهێنەرە خاوەنی بیرۆکەیە وەرزی ڕابردوو شتێکی واقعیە بینیمان یانەکەی بە باشی ڕێخستبووانێ بەسەر ئەم کێشانەیە زاڵ بێت و جارێکی دیکەش شایسێ و ستایشە بێت کە منیش کردومە و تۆش کردوتە نا هەڵە بووم لە چ ڕوویەکەوە هەڵە بووم لەوەی کە تین هاگ پێی زۆر ڕاکێشا پێی زۆر ڕاکێشا لەوەی کە مامەڵەکردن و ژووری خۆگۆڕینی مانچستەر یونایتدی تێگا من وەزانی تین هاگ بەس لە تین هاگ لە تین هاگەوە شتێک فێر بووین ئەو ڕاهێنەرانەی کە ڕاهێنەری تیپێکن کە پشت بە بەهرەمەند دەبەستن مەسەلەن بۆ نمونە ئەیاکس تیپێکە دایمەن پشتی بە تیپی دووەمی بەستووە. بەرشەلۆنە لە رابردووە هەمیشە تیپ پشتی بە تیپی دووەمی بەستووە. ئارسناڵ تا رادەیەکی زۆر، پۆرتۆ تا رادەیەکی زۆر، بەنفیکا تا رادەیەکی زۆر. بەڵام ئەم راهێنەرانەی کە بەم ستایلە یەن لە مامەڵەکردنیان لەگەڵ یانەیەکا کە پشت بە ئەستێرە بەستێت زۆربەی کات سەرکەوتوو نابن. زۆربەی کات سەرکەوتوو نابن. یانی ئێستا تۆ سەیری کە تین هاگ لەگەڵ ئەیاکسا زۆر یعنی مەبەست لەوەیە وەرزی ڕابردوو ئەو ئەنجامە باشانە کە هێنای ئەو پارستۆڵ بەراورد بە ئەو وەرزەکان پارستۆڵە کاک آ بڕیار شتێکی ئەزانی چی کتوپڕ بوو ئەزانی شتێکی کاک بڕیار کات علم تدریب ئەڵێ چی ئەڵێ کاتێک تۆ ڕاهێنەرێکە گۆڕیت ڕاهێنەرێکی ترێنیت بۆ نمونە ئێستا ئێستا گەر باس کەین بۆ منە پیۆلی ڕاهێنەری میلان دوورە خەیتەوە پێرلۆ هێنیت باش ئەڵێ پێرلۆ یەک مانگی ڕێکی پێویستە هەتا بیرۆکەی پیۆلی لە بیری هاندەران ئەباتەوە تەکنیک و تەکتیک و شێوازی یاریکردنی پیۆلی لە بیری لە بیری یاریزانان کاڵ ئەباتەوە دەکاتەوانێ و ئەنجا پلانەکانی خۆی جێبەجێ ئەکات. بەڵێ. پار ئەمە زۆر موهیم بوو بۆ تین تین هاگ. هاگ. بەس ئەمساڵ تۆ بازاڕێکت بە دڵی خۆت کردووە ژووری خۆگۆڕینە تێکداوە کێشەیەکە لەگەڵ کریستیانۆ ڕۆناڵدۆیا دروست کرد کریستیانۆ رۆناڵدۆ کە بەڵام تۆ گرنگە کاک بڕیار رۆناڵدۆ ئەستێرەی تۆپی پێیە یەکێکە لە یاریزانە گەورەکانی مێژووی تۆپی پێ هەموو تیپێک خواستی ئەوەی هەیە رۆناڵدۆ لە تیپەکە یاریکا کەواتە عەیبە نییە تین هاگ بێ تیپەکە دروست بکات لەسەر خواستەکانی کریستیانۆ رۆناڵدۆ عەیبە نییە زانی بۆ عەیبە نییە یەکێک لە گەورە راهێنەرەکانی مێژووی تۆپی پێ لای من ئەنچیلۆتیە خۆشویستن جیایە لەگەڵ زیرەکی من گواردیۆلام خۆشترەوێ لە ئەنچیلۆتی بەس ئەنچیلۆتی لە گواردیۆلا زیرەکترە لای من. با ئەم هەبێ قسەیەش بۆ مێژوو. ئەنچیلۆتی ئەڵێ، با قسەکەم تەواو کەم، ئەنچیلۆتی ئەڵێ هەندێ گۆڕانکاری پرسم بە کلاران سیدۆرف کردووە، ئەمە لە توانای میلان ئەنچیلۆتی کەم ئەکاتەوە؟ نەخێر کەمی ناکاتەوە، بۆیە هەندێ یاریزان هاچ ئەم شەڕی لەگەڵ ڕۆناڵدۆیا کرد، ڕۆناڵدۆ چووە دەرەوە، ئەوەش مانچستەر یونایتد دوای ڕۆناڵدۆ، کەواتە ئەم ئەنجامانەی مانچستەر یونایتد پێمان ئەڵێ کریستیانۆ ڕۆناڵدۆ لەسەر حەق بوو، تین هاگ ناهەق بوو. سپاس بۆ تۆ کاک بەهمەن، سپاس بۆ سەرنجەکانت محەمەد گیان، سپاس بۆ تۆ. لێرەدا دێینە کۆتایی بەرنامەی ئەمشەو تا هەڵقەی داهاتوو، هەینی داهاتوو، سپاس بۆ ئێوە کە بینەر بوون، خواتان.